سلاوتان لە بێوم کاتتان باش لە ناوچەی پیشەسازی دوو لە شاری سلێمانی گردبوونەوەی ژمارەیەك لە پیشەوەران دەستی پێکردووە دژی ئەو باجانەی کە لێیان وەردەگرێ دیاریکراوی ئەو باجانەی کە باجی کارەبا ئاو ئەو خزمەتگوزارانەی کە لە پیشەوەران وەردەگرێ وای کردووە کە وەکو خۆیان باسی لێوە دەکەن کە باری سەرشانیان قورس بکرێ زیاتر نەتوانن وەکو پێویست کارەکانیان ئەنجام بدەن بۆیە ئێستا پیشەوەران لێرەدا ناڕەزایەتیەکی گەوریان دەست پێ کردووە داوای ئەوە دەکەن کە حکومەت چارەسەری کێشەکان کە ئێستا من قسە لەگەڵ پیشەوەرانەکەم کاک بەختیار بێزەحمەت بێتە ئێرە سڵاو لێبێ پێمان بڵێ ئەمڕۆ ئێوە بۆ گردبوونەتەوە وەڵای ئەمە گردبووینەتەوە بۆ مافی خۆمان کەس مافمان ناهاتێ ئەزانی مافەکە ئێمە وەکو بڵقی سەر ئاوایە ئەتەقێت و کەس گوێ لێ ناگرێ ئەم ئەزانی بۆ چونچە ماقولە کابرایەکی ئاسنگەر دوکانەکەی سی5 مەتر کارەبایان لەسەر کردو بە 157 دینار وەکو بۆ جوازیە و سەرمایەدارەکان چۆن هایلایە ڤەرژینەکە کارەباش بە 500,000 بێگوێنانێ حسابێکی ئاسنگەریان بۆ کردووە بێجگەلەوە بێمەڵەن تاجر و دوکانی توجارەتمان ناوێنێتێ 140 مەتریان ناوێتێ هەر جێی ئەوە نیە خۆمانی تیا بسوڕێنین بەڵام لە هەولێر هەموو تاجرێک هەموو بازرگانی 2000 مەتری وەرگرتووە 3000 مەتری وەرگرتووە هەموو ڕۆژێ پارەی خۆڵمان لە زیاکەن ئێمە خۆڵمان نییە ئێمە ئاسنە گوردەمان نەفرۆشێ قەت ئەمان لەسەر زیاکەن ئەزان لە پۆلمۆڵی بەریتانیا ئاژین نە تاپۆی ئەکەنوان هەموو ڕۆژێ کرێزیاکەن لامان لەسەرمان ئەم مدیر پارەی کارەبای سامە وەحدەی 157 دەین هی ماڵان چەند ئەزانی چەنە چەند عاجزیز ئای چۆن قسی نەخستووە ئیشوکار نیە هیچ شوێن نییە بێژگەڵەوە چون کۆمپانیای دنیان هێناوە ڕسقی ئاسنگەریان بڕیوە ڕسقی ئاسنفرۆشیان بڕیوە کۆمپانیەکان لەگەڵ خۆیانە کرێکارە هێنن لەبەرەوە کرێکارانی کە لێوێت ئیدی عامیلە ئیدی عامیلە لەوێ هەرزانە لێرە بەکاری ئێنن ئەمانیش ئیتر ئیش نیە بیکەن ئەمە هەموو مەشاکری ئەمەیە هەتا ئیسا پر دێنێ لەم بەرپەڕینەوە بۆ ئەوبەر هەتا ئیسا خەسخانەی کتیانە بنکەیەکی یاسایش و پۆلیسیتانە ئەمە جادەوبانەکەیەتی ئەمە وەزعەکەیەتی حشتێکی نیە ئەم ڕۆژیش بەلەدیە بە ئۆستێکەوە زانێ ئێمە لە لەهینا ئیشەکەین لە ئزگای ئۆتۆمی ئیشەکەین وەسڵمان بۆ بڕێ ئەو جیاوازی تەبەقێکە زۆر زۆرە یعنی ماقول لە خەڵکانەیە لە حەوت تەبەقی ئاسمانهاژی و ئەم خەڵکە ژنان نیە بیخوا یعنی خۆتا مردنان وا نابێت یعنی ڕۆژێک یێ ئام ئەمەی کەنان نیە بیخوا مڵک و ماڵی ئەوان ژەخوا پیشەوەران ئێمە هەموو ئاسنگەر و ئاسنفرۆش و لێرە کاسی بەکەین ماڵ و ناڵمان هەیە هەموو دوکانێک سێچوار عیلەی لەسەرە ئەمانج هەر ڕۆژی شتێکمان لەسەر زیاکەن پارەی خۆڵمان لە زیاد پارەی کارەبا زیاکەن وەختی خۆی وعدیش بوو کە گوایە 5-15 ساڵ لەسەرمان تاپۆیگەن ئەویش نەماوە اینجا شارەوانی مان لەسەرە زەریبەمان لەسەرە خۆڵ و خەشاکمان لەسەرەکە نیشمانە ئیتر ئێمەش کە هیچ کارمان نییە ئیستا هیچ حالێن هەمووی دانیشتووە هەموو دوکانێک چوار عیلە پێنج عیلە لەسەرە هەمووی دانیشتووە بگەینمانەیە مافەکان مافمان هەیە بابا باشە بۆ 5-5 ساڵتیان تاپۆیەکەن بۆ نیان کرد دیارە شۆفێران پیشەوەران ئاسنگەران لێرەدا گرتبوونەوەی ناڕزایەتیان ڕێکخستووە ناڕزایەتی دەرەبڕن دژی ئەو هەموو باجێی کە دەخرێتە سەریان ئەو هەموو باجێی کە لەلایەن حکومەتی هەرمی کوردستانەوە خراوەتە سەر پیشەوەرانی ئەم ناوچەی پیشەسازیە ئەمە وای کردووە کە کاری ئەوان زیاتر قورتبێەوە خۆیان باسی لەوە دەکەن کە ئیشکردیان خاو بۆتەوە ئیشیان کەم بۆتەوە بۆیە بەناچاری ئێستا دەستیان داواتە ناڕەزایەتی و مانگرتن داوای مافەکانی خۆیان دەکەن ئێستا ئەمەی کە دەیبینن ناڕەزایەتی پیشەوەرانە لە ناوچەی پیشەسازی دوو ئەمە زیاتر قسە لەگەڵ خۆیانە بکەم بۆی ناڕەزایەتیەکانی خۆیان بگوازینەوە بزانم داواکاریەکانیان کاکە ڕاستەخۆ لەگەڵتم پێم بڵێ کێشەی ئێوەی پیشەوەر و دوکاندار لێرە چییە؟ وەڵای کێشەمان زۆرە وەکو ئاو وەکو کارە باوەکو خۆڵ و خاشا وەکو دەشام خۆم پارەم بردە بۆ شارەوانی ساڵانەم لێ وەرناگرێ عقدەکانمان بۆ تازە ناکەنەوە 15 ساڵمان تەواو کردووە دوای بانزەکە بۆمان تازە ناکەنەوە
او چه شگان منه پاری باجی باجی بونمونه پاری کربای او باجی تابلوکان بله بله تاچن کاری او امیلی ما ګورو قطعه کان من لیکرو د یو دکان قطعه پیونیه کز نه زانی اسنګره رونګورا فیترا مطعم لحیمچیه کز نه زانی لبر سالانه من لی زانی والله زما 30 دولار نه زم 40000 شته یو سالی داوا کاری تان چیت انا چی به حکومت بلانی پونتر بهانه مانو به بلای ام وضعو چشه ام چشه من بچار سرکا پس کاکا پم بلای تو کو گنجی ام روبو گرد بیت تو او چشه سرکی تان چی والله چشه گام زوره للا کوان باجی قطعه ولی سنه کاربا ولی سنه او ولی سنه شدانی نه ال دین ام ایشا گام ان اول را شتا گام دان می خینو چوانه پاری ام بو تو بنسبت خو مانو بیر معنی هر کپ معنی ولای رئیس یگار بزن چون من بو تو توانه یعنی هم زور ما بو تو وصلگان دوکان حزه که ساتش مینم یعنی شتنی و دوانی روش شهروانی ربل بر دوکان شدانه نه بی خمو شوم پشمن پیشوره اخوام کولان نه بی خمو شوانه یعنی شتا گام زور زوره روجی باجی شتی الله خول و به مد خولگا من پراکه تانی سیاست روش ده هزار که سریمانه پاری خاله دی. سعی نشته که ما زور زوره. باشه. اما او همو فشار که لسر تانه چی کارگری کی لسر کارو کسبی او دانه. بو زور شد. هنی کارگریه که کسب رو سه ساعت شانه ساعت وان زوره لی ربزانه لسا بیشتر خالی شدی. اما من رو تو شکار نیه. هنی ایشاق کس بو ایشکار نیه ای که ابراسای ما شاگرد منه ابی از نیبی بیتو معلومه. هنی تو ایش نیه چیلیه کیت. هنی همش تگام ما زور زوره. سواز بوش بخیر دیارم پیشورانی ناوچه پیش سازی دوله شهری سلیمانی گردون اوی کم رخستو لیرده دیجی او باجو قرصایی که خراو تا سرشانیان نارضایتیان رخستو داوی او دکن که حکومت پیدا چونه و با باجانه دبکت با اوی امانش بتوانن کارکانی خوان انجام دن و خوان بازی لیو دکن که ایشو کاریان با تاواتی لعوز بوا و کز بوا بایا داوی او دکن که حکومت رگچاریک با کشکانیان بدوزرته.